دانی یەکێتی نیشتیمانی کوردستانی کردو بەڵێ وەکو دەیبینین ئێستا ئۆتۆمبیلی کۆنسوڵی ئەڵمانیا لە بەردەم مەکتەبی سیاسی یەکێتی نیشتیمانی کوردستانە دوێنێش کۆنسوڵی ئەڵمانیا سەردانی نێچیروان بارزانی شوانکی حکومەتی یارمی کوردستان کرد بەڵێ هێمن ئەگەر زانیاری زیاترم بدەی ئەڵمانیا چەند خولەکێک بەر لە ئێستا چەند خولێکێک بەر لە ئێستا کۆنسوڵی گشتی ئەڵمانیا کۆبوونەکەی لەگەڵ سەرۆکی پەرلەمانی کوردستان یوسف محەممەد کۆتایی هات کە لە نووسینگەی سلێمانی بوو کۆبوونەکەی ئەوان لە کاژمێر دە و دە خولەکە دەست پێکرد کەمتر لە کاژمێرێکی خەیان پێش کاژمێر 11 کۆبوونەکەی سەرۆکی پەرلەمان و کۆنسوڵی گشتی کۆتایی هات ئێستا کۆنسوڵی گشتی ئەڵمانیا مارک ئایشۆن لە بارەگای مەکتەبی سیاسی نیشتیمانی کوردستانە کۆبوونەکانی لەسەر ئەو وەزعانە خۆی ئێستا هەرێمی کوردستانە ڕێگریکردنەکە بۆ لە سەرۆکی پەرلەمان لەگەڵ ئەوان کۆبوونەتەوە بڕیارە سەرۆکایەتی پەرلەمان پاش کەمێکتر ڕاگەیەنراوێک بڵاو بکەنەوە و ئێستا لەگەڵ عومەر فەتا ئەندامی دەستەی کاژێری مەکتەبی سیاسیە کۆ دەبێتەوە کۆبوونەکەی لەگەڵ ئەودایە دیارە کە بارەکەی مەکتەبی سیاسی دەستەی کاژێر پێشوازی لەو کۆنسوڵە دەکات دوای پشوودانەکە و دەستەکەن بەو کۆبوونەوەی کە قسە لەسەر بارودۆخی ئێستا هەرێمی کوردستان دەکات ئێمە مانەوەی پاش کەمێکتر بچین و ژوورەوە وێنەی ئەو کۆبوونەوە بگرین کە لەگەڵ مەکتەبی سیاسی چیتیا کۆنسوڵی گشتی ئەڵمانیا دەستی پێ دەکات بەڵێ شوان بەڵێ هێمن مەحموود نوچەکان ئێن ئار تی دەدەمێن بێدا دەزانیاریەن زێدەتر ژتە وەربگرین بەڵێ کاک